ئەوەی کە لە تووزخورماتوو ڕووی داوە شتێکی زۆر دڵتەزێنەیە، ئەمە زۆر نیگەرانین و ئیدانەی هەموو جۆرە توندوتیژیەکەکەین لەوێ و ئەمە ئەمە جارێک نییە، ئەمە دوان نییە، ئەم کێشانە لەوە چێ بەردەوام دووبارە ئەبنەوە، سێبارە ئەبنەوە و ئەمە ئەبێ بنبڕکرێت. ئەمە پێویستەوەیە کە ئەم لژنە و کۆمیتانەی کە هەنە بێت تەفعیل بکرێن و ئەمە نابێ بیاڵین کە ئێمە لە کاتێکا کە هاو هەردووکمان هاوپەیمانین دژی یەک دژمنی هاوبەش، دەمانچە و تفەنگەکانمان ڕووبڕوو یەکتری بێت. ئەمە کۆبوونەوەی هەفتانەم هەفتانەی ئەو ئەو لژنەیە، کۆبوونێکی ئاسایی لژنەکەمانە. ئەمە هەموو هەفتەیەک ئەم کۆبوونەوەیەکەین و هەموو هەفتەیەکیش تەقیمی هەفتەی پێشووەکەین لە ڕووی موچە و لە ڕووی داهاتە و لە ڕووی خەرجەوە. ئەمڕۆش ینی بابەتی پێشمەرگە دێرینەکان و خانەنشینانی پێشمەرگە و مەدەنیش مناقشە کرا و گفتوگۆ کرا و بەرەوەی بڕیاردرا کە موچەکەیان پێ بدرێت و زۆر زۆر سپاس.